چەند خوێنکارێکی گوندی کلێسەی سەر بە قەزای کۆیە ڕۆژانە بەم شێوەیە لە زێی بچووک دەپەڕنەوە و دەچن بۆ خوێندنگاکەیان، چونکە ماڵەکانیان کەوتۆتە ئەو بەری زێیەکە. ئەو خوێنکارانە لە ڕۆژێکدا دوو جار لە زێی بچووک دەپەڕنەوە و ئەم هاتوچۆیەش مەترسی بۆ سەر ژیانیان دروست کردووە. بەتایبەت ئەو کاتانەی ئاستی ئاوی زێی بچووک بەرز دەبێتەوە. من نام سوزر سید احمد نزدیکی 7 ساله ایم با کلا کادن دپارین و چوک دمانی فرشته گندتی نخوندن و عویم ایرا با سرما با باران ایم دپارین و زور نخوش مترسی زورشی لسر من هیا زاری کن دپارین و خشکا گفت کنم که تو ناوی و خریبو بخن کیا برای بری پرورده کویا چارەسەری بۆ کێشەی ئەم خوێنکارانە پێنیە. جگە لەوە داوای چارەسەر لە بەرپرسانی سەروی خۆی دەکات. بەڕێوەبەری ڕێگاوبانی کۆیەش بەڵێنی چارەسەرێکی کاتی بۆ کێشەکەیان دەدات. داواکارم لە کەسی بەرپرسان ئەوەی کە ئەوە دەبینێتن بتوانی ئەگەر خێرخوازە ئەگەر حکومەتە بتوانێ هەرنا پردێک دروستکە بۆی بتوانن ئەوانە تیای پەڕنەوە. سنووری شوێن دانیشتنیان لە سنووری ئیداری ئێمەدان نییە لە سەر بە ئاغزەلەر و چەمچەماڵە بۆیە ناتوانین لەوم بەر هیچ پرۆژەیەکی خزمەتگوزاریان بۆ بگێنن. بەڵام وشی هاوکاری کە ئەوی بەڕێبەتەکەمان بکرێ ئەوەیە دەتوانین ئەو کەڵەکەی کە ئێستا هەیە بیگۆڕین بە کەڵەکەشی باش بۆ ئەوی هەندێک سیفتیوی ناحیە سیفتی تێدابێ بۆ ئەوی بپەڕنەوە بە سەلامەتی. ئەوکەم بە ئیمە دەکرێت بەڵێن ئەومان پێدان کە ئەو کەڵەکەیان بۆ بگۆڕین و یەکەچی باشیان بۆ دروست بکەین. ئەو خوێنکارانەی گوندی کلێسە سەرڕای ئەوەی ڕۆژانە ئەو ڕێگا پڕمەترسیە دەبڕن بۆ گەشتن بە خوێندنگاکەیان، بەڵام بەڕێوەبەرەکەیان شایەتی ئەوەیان بۆ دەدات کە خوێنکارەکانی پابەندی تەواویان بە خوێندن و دەوامی ڕۆژانەوە هەیە. سەرەتاوە لە دوای ئاوددانکردنەوەی گوندەکان لە 94 و بەردەوامی قوتابیانی ئەو دوماڵە دێنە ئەو بەڕێ بۆ خوێندن. زۆر ئاستیان بەرزە یعنی حسابی ئەوە دەکەن بۆ خۆیان بە هەوڵ و ماندووبوونێکی زۆرەوە، یعنی داچیان بە هەموو سبەینانددان هێنێت تا ئەو بەرەی قوتابەکاندا دەبەزن بۆ خۆی دەستەوە ئەو بەرە نیۆڕۆە بە شوێنیاندا دێتەوە دەگەڕێت وێ ڕۆژێ 4 زار دێن و دەچن لەو زێی. بۆ خوێندکارانی گوندی کلێسا پەڕینەوە بە زەی بچووکدا بۆ گەشتن بە خوێندنگاکەیان شتێکی نوێ نییە، بەڵکو چەندین نەوەیەکی ئەم گوندە هەر بەم شێوەیە خوێندنی سەرەتاییان تەواو کردووە. هەژار ڕەشید، کەیەنێن، گوندی کلێسا، کۆیە؟